شەوی دووەم. چیرۆکی زێڕنگەری دڵسۆز و قەیسەری دادپەروەر. کاتێک شەو دووبارە تاریکی خۆی بەسەر شاردا کێشا و ئەستێرەکان وەک مرواری لە ئاسمانی ڕەشدا دەبریسکانەوە. خاتوون دووبارە بە جوانترین جلەکانی خۆی ڕازایەوە. ملوانکە زێڕەکەی لە ملی کرد. بۆنی میسک و عنبەری لە خۆی دا و بەرەو قەفەسی تووتیەکە چوو تا ماڵاوایی بکات و بچێتە لای دڵدارەکەی. تووتیەکە کە بە ژیری خۆی چاودێری بارودۆخەکەی دەکرد. بە ڕوویەکی خۆشەوە وتی: بەخێر بێیت، خاتوونی شیرینم. جوانی تۆ ئەمشەو لە هی دوێنێش زیاترە. زۆر خۆشحاڵم کە دەچیت بۆ بینینی خۆشەویستەکەت. بەڵام دەبێت زۆر وریابیت. لەم ڕێگەیەدا فێڵ و تەڵەی مرۆڤەکان زۆرن. ئایا چیرۆکی زێڕنگەری دڵسۆز و قەیسەری دادپەروەرت بیستووە؟ ئەو چیرۆکە دەتوانێت نیشانت بدات چۆن مرۆڤە پاکەکان بە دڵسۆزی خۆیان لە مەترسیدارترین کەمینەکان ڕزگار دەبن. خاتوون کاتێک بیستی چیرۆکێکی نوێ هەیە. بە مەراقەوە پرسی: ئەو چیرۆکە چۆنە؟ پێش ئەوەی بچمە سەر شەقامەکە، زوو بۆم باسی بکە. تووتیەکە بەم شێوەیە دەستی بە قسەکردن کرد. لە ناوچەی خۆراسان، قەیسەرێکی پاشایەکی زۆر هێژا و دادپەروەر هەبوو. لە کۆشکەکەیدا زێڕنگەرێکی زۆر زانا و وەستا هەبوو کە ناوبانگی وەک زێڕی پاک بوو. ناوی جانپۆڵا بوو. جانپۆڵا هەمیشە بۆ پاشا و وەزیرەکان تاج، ئەنگوستیلە و بازنی هەرە جوانی دروست دەکرد. بەڵام وەزیری قەیسەر پیاوێکی حەسوود، دەخەس، چاوچنۆک و خراپەکار بوو. ئەو هەمیشە لە پێی فێڵدا بوو تا جانپۆڵا لە چاوی قەیسەردا ڕەش بکات و ماڵەکەی داگیر بکات. ڕۆژێک قەیسەر پارچەیەکی زۆر گەورە و بە نرخی یاقوتی سووریدا بە وەستا جانپۆڵا و پێی وت: دەبێت تاجێکم بۆ دروست بکەیت کە لە جیهاندا وێنەی نەبێت. بەڵام وریابە، 1 کیلۆ لەم یاقوتەکەم بکەیت، سەرت دەپەڕێنم. وەزیرە خراپەکە دەرفەتێکی بینی. بە دزیەوە چوو بۆ کارگەی جانپۆڵا و هەندێک لە یاقوتە سوورەکەی دزی و لە شوێنیدا بەردی شوشەی ڕەنگاوڕەنگی دانا. جانپۆڵا بەبێ ئەوەی بە فێڵی وەزیرەکە بزانێت، تاجەکەی دروست کرد و پێشکەشی قەیسەری کرد. کاتێک قەیسەر تاجەکەی وەرگرت، وەزیرە فێڵبازەکە دەست بەجێ هاواری کرد: پاشای هێژام، ئەم زێڕنگەرە فێڵت لێ دەکات. بڕوانن، هەندێک لە یاقوتە بە نرخەکە دزراوە و لەبری ئەو شوشە بەکارهێنراوە. ئەم مرۆڤە خاینە. قەیسەر زۆر تووڕەبوو فەرمانیدا تاجەکە پشکنین بکەن. کاتێک بینیان بەڕاستی هەندێک پارچە شوشە لە تاجەکەدایە. قەیسەر فەرمانیدا جانپۆڵا بخەنە زیندان و بەیانی لەبەر چاوی هەمووان لە سێدارە بدرێت. جانپۆڵا لە زینداندا زۆر دڵتەنگ بوو. بەڵام هەمیشە لە خودا دەپاڕایەوە و دەیوت: ئەی خودای میهرەبان، تۆ دەزانیت کە من هەمیشە بە دڵسۆزی کارم کردووە و هیچ کات دەستم بۆ شتی خراپ نەبردووە. لەم زوڵمە بمپارێزە. ئەو شەوە دۆتمیر کچی پاشا لە خەویدا بینی پیرێکی ڕیش سپی دێتە لای و دەڵێت: کچەکەم، زێڕنگەری ناو زیندان بێگوناهە. فێڵبازی وەزیرەکەیە کە یاقوتەکەی دزیوە و لەژێر تەختی خۆیدا لە کۆشک شاردوێتیەوە. ئەگەر بەیانی زێڕنگەرەکە بکوژن، غەزەبی خودا ڕوو لەم شارە دەکات. دۆتمیر دەست بەجێ بە ئاگا هات و چوو بۆ لای باوکی. قەیسەری دادپەروەر، هەموو ئەوەی لە خەونەکەیدا بینی بووی بۆ باوکی گێڕایەوە. قەیسەری دادپەروەر، کە هیچ کات نەیدەویست زوڵم لە بێگوناهان بکرێت، فەرمانیدا سەربازەکان بچنە ژووری وەزیر و ژێر تەختەکەی هەڵکۆڵن.
سەربازەکان چوون و بەڕاستی یاقوتە سوورە دزراوەکەیان لەژێر تەختی وەزیردا دۆزیەوە. قەیسەری دادپەروەر دەستبەجێ فەرمانیدا جانپۆڵە لە زیندان دەربهێنن و بە ڕێزێکی زۆرەوە خەڵاتی بکەن. وەزیرە خاینەکەش لە جیاتی زێڕنگەرەکە لە سێدارە درا. بەم شێوەیە خان مەکەم. دڵسۆزی جانپۆڵە ئەویشی لە مردنێکی مسۆگەر ڕزگار کرد. بەڵام ئەو وەزیرەی کە بە فێڵ و تەڵە دەیویست کەسێکی تر بخەڵەتێنێت، خۆی کەوتە ناو چاڵەکەوە. تووتیەکە کاتێک چیرۆکەکەی تەواو کرد. ئاسمانی شەو بەرەو ڕووناکبوونەوە دەچوو. ئەستێرەکان هێواش هێواش ون دەبوون و تیشکی یەکەمی خۆ لە سەربانی کۆشکەکەی دەدا. تووتیەکە بەم شێوەیە بەردەوام بوو. ئێستا بڕوانە خاتوونەکەم. کات تێپەڕی. ئەگەر ئەم کاتە بچیت بۆ بینینی ئەو شازادەیە، ڕەنگە سەربازە پاسەوانەکانی شار بتبینن و هەموو شتێک ئاشکرا ببێت. کەرامەتت تێک دەچێت، وەک ئەو وەزیرە خاینەی کە کەوتبووە ناو چاڵەکەوە. باشترە ئەمڕۆش لە ماڵەوە بێت و شەوی داهاتوو. چیرۆکێکی هێشتا خۆشترت بۆ دەگێڕمەوە. خاتوون کە دووبارە لەژێر کاریگەری چیرۆکەکە و ژیری تووتیەکەدا مابووەوە، هەستی بە ئارامی کرد کە نەچۆتە دەرەوە و دووبارە بەڵێنەکەی نوێ کردەوە کە شەوی داهاتوو چاوەڕێ بێت.